وەکە بەرسڤێکی و داگۆبارێ ئۆپەراسیۆنە ڕزگارکردنە ڕەقایە لەسەر خوێسڤک بکە، ڕێخستنە داعشەیە تەرۆریستە ئەنیەکە نو لە دژی یەکینەیەن پاراستنە گەل یەپەگێ و هێزێن سووریا دەموکراتیك لە گوندەوارێ حەسەکێ ڤەکر. ڤێ جارێ دە ناڤبەرە باژارێ شەدادێ و باژارۆکێ مەرگەدایێ گۆدەکەڤێنە باشووری باژارێ حەسەکێ. لە گۆری هەند چافکانیەن مەدیایی دۆ دەرەنگیا شەڤێ چەکدارێن داعشێ بترمبێلەکە ماینکری ئێریشی خالەکە یەکینەیەن پاراستنە گەل یەپەگێ لە ڕۆژاڤای باژارێ شەدادێ کرن. لێ تۆ ئاگاهی دەربارێ وێ ئێریشێ و ئەرمانچکردنێ نەهاتە دیارکردن. ژە هێلە خوەڤە مالپەرێن نێزیکی داعشێ گوتن گۆدوێ ئێریشێدا ئەرمانجێن وان پێک هاتن و گەلێک زیان گەهاندنە یەکینەیەن پاراستنە گەل یەپەگێ. لێ ئەو یەک لە گۆری گوتنا وانە پشتره و لگوری آگاهیان شروانین یکینین پاراستنا گل یپگی اوپاراسیونک لدی جی هن بارگه هن داعشه لدردورا باجاروک مرگدای پیک آنین و ده انجام ده هجمارک چکدارن ریخستنا تروریست کشتی و بریندار خستن. هروها ری بندکاوان لنیزی باجاروک مرگدای به تمامی تنکرن. بەرپرس و فەرماندارین یەکینەیەن پاراستنا گەل یەپەگێ بەریا دەستپێکە ئۆپەراسیۆنا غەزەبا فەراتێ ڕاگەهاندبوون. گونێزیك دێ باژارۆکێ مەرگەدایێ گۆخالا هەری داویە دە دەستێن داعشێدا لە هەرێما جزیرێ دێ نێزیك وەرە ڕزگارکردن. پشترە بچەند ڕۆژان چەکدارێن داعشێ خۆ بخۆ لە باژارۆکێ مەرگەدایێ بەهەف کەتن و تەڤلەهەڤی دە ناڤا وێ ڕێخستنێدا چێبوو. نەخاسم دەما گۆ حەشت چەکدارێن خوێ بتوانا سیخوری هێزێن کوردی را بدار وکره.